بەڵێ ئازیزانمان، لە تەوەری یەکەمدا باس لە خۆپاراستن دەکەین لە پێکان، بە تایبەتتر لە کاتی وەرزشدا. لەوانەیە ڕۆژانە زۆربەمان بەهۆی جوڵەی ناڕێکەوە، بەهۆی جوڵەی هەڵەوە تووشی پێکان ببینەوە، بە تایبەت ئەو کەسانەی کە لە هۆڵەکانی لەشجوانین، لە گۆڕپان و مەیداندا وەرزش دەکەن یاخود لە ساحەکاندا دووگۆڵی دەکەن، ئەمانە لەوانەیە زیاتر ڕووبەڕووی پێکان ببنەوە. بزانین هۆکارەکانی پێکان چین و هەروەها چارەسەرەکان چین و چۆن خۆمان پارێزین لەوەی کە ڕووبەڕووی پێکان نەبینەوە. گفتوگۆی زیاتر دەکەین لەسەر ئەم بابەتە لەگەڵ میوانەکەمان لە ستۆدیۆ، دکتۆر شەپۆل محەممەد، پسپۆڕی ئێسک و شکاوی و گۆڕینی جومگە و پێکانە وەرزشیەکانە لە ستۆدیۆ لەگەڵماندا. زۆر بەخێر بێی کاک دکتۆر. با لەوە دەست پێ بکەین، سەرەتا پێناسەیەکی پێکانمان بۆ بکەین، بزانین پێکان چییە؟ بەڵێ، سەرەتا سڵاو لە خۆتان و لە بینەرانتان. ئێمە کە باس لە پێکانەکەین، پێکانی جومگەکان، جارێ پێش هەموو شتێک بزانین جومگەکەمان خۆی چییە ئەسڵەن کە ینی تووشی پێکانە بێت. بێگەیشتنی هەر دوو ئێسکێک بۆ دروستکردنی جوڵە لە بینی ئەو ئێسکانەدا، ئەمە پێوترێت جومگە. لە لەشی ئێمەدا جومگە بڵین شێوەی زۆرە، نەوعەتی جۆری زۆرە. پێکانەکان زۆربیان تووشی ئەو جومگانە بن کە پێوترێ synovial joint، کە ئەمانە جومگەکانی ئەژنۆ و جومگەکانی سمت و شان و قۆڵ و ئەمانە ئەگرێتەوە. لە هەمویان باوتر جومگەی ئەژنۆیە کە ئێستا بە زۆرترینی حاڵەتەکان کە تووشی پێکانە بن، ئەوانەی کە لە یاری یاخود لە کاتی حادیسە یاخود لە کاتی کەوتن و قاچ سوڕان و ئەم شتانەیە تووشە بن، ئەمانە ینی زۆرێک لە حاڵەتەکان تووشی پێکانەکان تووشی جومگەی ئەژنۆ دەبن. جومگەکان جێگیربوونیان پابەندە بە دوو شێواز. بەشێک لە جومگەکان جێگیربوونیان بەهۆی شێوەی جومگەکەوەیە. بۆ نمونە جومگەی سمت خۆی تۆپ و فنجانە، کە تۆپی سمت لەناو فنجانەکەیە، خۆی بە شێوازی ئێسکەکە بەو شێوەیە کە ئیستیقرارێتێک، جێگیربوونێکی باشی ئەدات. پێکهاتەی جسمەکە وایە. پێکهاتەی جومگەکە وایە. ئەم جومگەیە زیاتر پەیوەستە، ینی جێگیربوونەکەی زیاتر پەیوەستە بە شێوەی جومگەکەوە. بەڵام ئەو جومگە تەختەکان وەکو جومگەی ئەژنۆ، جومگەی شان، ئەمانە زیاتر جێگیربوونیان پەیوەستە بە ماسولکە و بە بەستەرەکانەوە. لەبەرەوە بەشێک لە بە چواردەوری جومگەکە و لە ناو جومگەی شان، عەفو، لە ناو جومگەی ئەژنۆدا و لە چواردەوری جومگەی ئەژنۆ چەند بەستەرێکمان هەیە کە لەگەڵیشا ماسولکەمان هەیە کە تێپەڕێ بە جومگەکەدا بۆی کە جۆڵەی تیا دروستکە. ئەمانە هەمووی ئەگەری پێکانی هەیە. پێکان خۆی چوار جۆر بەستەری سەرەکیمان هەیە لە چواردەوری جومگەی ئەژنۆدا. دوانیان ئەکەوێتە ئەملاولاکانەوە و دوانیشان لە ناو جومگەکە خۆیدایە، کە یەکەمیان بەستەری خاچی پێشەوەی پێوترێت و بەستەری خاچی دواوە، ینی صلیبی ئەمامی و خەلفی پێوترێ، و لەگەڵ بەستەرە جانبیەکان کە ئەکەوێتە ئەملاولای ئەژنۆکانەوە. باشە دکتۆر، ئەو بەستەرانەی کە باست کرد یاخود ئەو جومگانەی کە باست کرد، کامیان زیاتر معڕەزە بۆ ئەوەی کە تووشی پێکان ببێتەوە؟ بەڵێ، زۆرترینی ئەو بەستەرەی کە لە ناو جومگەی ئەژنۆدا تووشی پێکان دەبێت بەستەری خاچی پێشەوەیە، لە بەتایبەت لە یاریزانەکاندا. ئەویش هۆکاری پێکانەکەی کە پرسیارەکەی بەڕێز وابزانم لەسەر هۆکاری پێکانەکە بوو، بە زۆری ئەمیش بە دوو شێوازە، یان بەرکەوتنی هەیە لەگەڵ بەرامبەری. بۆ نمونە دوو یاریزانن لە ساحەیەکە بەرامبەر بە یەکتری بەر یەکتری ئەکەون، قاچیان شەق لە یەکتری دەن، یاخود بە شێوازێک، یاخود هەر لە خۆیە، یعنی قاچ سوڕانی هەیە، ئەیەوێت تۆپەکە بگرێ قاچی لە ژێر یا ئەسوڕێت، یاخود ئەوانەی کە یاری باسکەکەن ئەیەوێت کە خۆی هەڵبات و jump ێک بکات، شتێک بکات، هەر خۆی، یعنی کەسەکە کەسیشی بەر نەکەوتووە، بەڵام بەهۆی شێوازی دانانی، بەهۆی ئەو شێوازی سوڕانی ئەژنۆکەیەوە تووشی پێکان دەبێت لە بەستەرەکاندا. و زۆرترینی ئەو بەستەرەشی کە تووشی پێکان دەبێت بەستەرەی پێشەوەیانە، بەستەری خاچی لە شێوازی سەڵیبیدایە، لە شێوازی خاچە لە ناو ئەژنۆدایە، بۆ ئەوەی کە جێگیری کە لە نوشتانەوەی ئەژنۆ بەملاولا و بە سوڕان بۆی نەیەڵێ بسوڕێ. بەڵام لە کاتێکدا کە ئەو پێکانەی کە بەر ئەژنۆکە ئەکەوێت زیاترە لە توانای بەستەرەکە، وا دەکات کە پێکان لە بەستەرەکەدا دروست بێ. کاک دکتۆر، کاتێک پێکان ڕوو ئەدات بۆ یاریزانێک، با بڵێین وەکو نمونەیەک بیهێنینەوە، لەو کاتەدا پێویستە چی بکرێت؟ ئەم کەسە یەکسەر ڕەنگە هەست بە ئازارێکی زۆر بکەن، ئەو تا جاری وای ئەڵێن گەرما و گەرمە ها زۆر هەستی پێ ناکات، دواتر ئازارەکەی بە شدەت ئەبێ، ڕەنگە حەسەب حاڵەتەکە بگۆڕێ. باشترین شت چییە کە ئێمە بیکەین بۆ کەسێک کە تووشی پێکانە بێت؟ جارێ ئەو کەسە چۆن بزانێت کە تووشی پێکان بووە لەناو لە کاتی بۆ نمونە با ئێمە باسی یاریکردن بکەین ئەو کەسە کە یاری ئەکات چۆن چۆنی بزانێت کە پێکانی توش بووە چۆن چۆنی بزانێت کە پچڕانی توش بووە لە بەستەرەکە یاخود نا ئەو کەسەی کە خۆی هەست بە دەنگێکەکە لە ئەژنۆیە زۆربەی زۆریان بەو شێوازێن کاڵێ گوێم لە قرتەیەکی گەورە بوو. بەڵام مەرج نییە یانی ڕەنگە هەندێک کات دەنگی نەبێت؟ مەرج نییە نا نا مەرج نییە بڵێم ئەمە 100% بەڵام لە زۆرێکیانا تووشی ئەم ئەم حاڵەتە ڕووەدا دوای ئەوە ئاوسانە کۆبوونەوەی خوێنە خوێن تێزانە لە ناو ئەژنۆکەدا و ئازارێکی زۆری لەگەڵایە هەنێک جار ئازارەکە کەمترە بەهۆی پچڕانی نیوەییەوە ینی شەر نییە هەموو جارێ بە تەواوەتی بەستەرەکە بە تەواوەتی پچڕابێت ئەنێ گونجێت بەشێکی بەستەرەکە پچڕابێت لەو کاتەیە پێویست ناکە ینی هیچ کەسێک ڕاکێشانی بۆ بکە هیچ کەسێک هەم بۆی بتەقێنێ ئەوەکو کوردەواری خۆمان دانێگەم سەرێک و دانێگە سەرێک ڕایەکێشن و ئیتر تەقان ناڵە بۆم تەقان و بە خێرا بیێنمەوە شوێنی خۆی شتانە نە ئەمانە هەمووی ئەگەری زۆرە کە زیان بە ئەژنۆکە بگەێنێ ئەگەری زۆرە لەوەی کە پێکانێکی کەم بێت بیکا بە پێکانێکی زۆر ئەگەرێکی لەوەیە کە پچڕانێکی کەمی هەبێ ینی بەشێکی کەمی بەسەرەکەی پچرابێ یاخود بیکا بە تەواوەتی ئەگەری هەیە کە یەک بەستەری پچرابێ بیکا بە چەند بەستەرێک ینی ئەمانە هەمووی ئەگەری ڕوودانی هەیە بۆیە باشتر وایە لەو کاتی پێکانەیە کەسەکە هادئ بکرێتەوە، ئەگەر ئازارشکێن هەبێ ئازارشکێنی پێ بدرێ، ئەگەر سەهۆڵ هەبێ لەو کاتەیا تۆزێک سەهۆڵ بخرێتە ناو بۆ نە پەڕۆیەک شتێکەوە و بخرێتە سەر ئەژنۆکەی هەموو ئاوا چەند دەقەیەک لەسەر ئەژنۆکەی دابندرێت بۆی سارد بێتەوە و دواتر لابرێت نەک بە شێوازێکی بەردەوامیش پێوەی ببەسترێ یاخۆ شتێک چونکە ئەمەش دیسانەوە زیان بە پێست و هینەکە ئەگەێنێ بەڵام سارد بکرێتەوە هەتا ئەگەیەندرێتە لای پزیشکی پسپۆڕ ئەگەر بگاتە لای پزیشکی پسپۆڕ ئەو کاتە وردە وردە بە چاوڕوونی بۆ دروست دەبێت و ڕێگەکانی چارەسەری بە ڕێگەیەکی دروست بۆ ئەنجام دەدرێت. دکتۆر پشکنینەکان چین بۆ کەسێک کە تووشی پێکان دەبێت؟ ئێمە پشکنینی کلینیکی کە ئەو کەسی پێکراوە کەسێک کە تووشی پێکان بووە چەند جۆرێک پشکنینمان هەیە بۆ ئەوەی کە بزانین ئایا ئەم کەسە بەسەرەکەی قرتاوە یان نەقرتاوە ئایا ئەم قرتانە تەنها لە بەستەرەکەیە یان شتێکی تری لەگەڵایە؟ ئەمە شێوازی تایبەتی فەحسی هەیە. پێش فەحسەکە ئەبێت بە تاکید باس لە حاڵەتەکە بۆ بکات چۆن چۆنی ڕوویدا ئەم ڕوودانە باسی وردەکاری ڕوودانەکەت بۆ بکات چۆن بووە شێوازی سوڕانی قاچەکەی چۆن بووە چی هەست پێ کردووە ئازارەکەی چۆن بووە ئاوساوی چۆن بوو ئەمانە هەمووی پێش ئەوەی کە کەسەکە تەمەنی چەندێکە کە یاریەکەی چۆنیە لە چ ساحەیەکا بووە لە چ کاتێکا یاری کردووە لەسەر هیلاکەتێکی زۆر و بەبێ ئەوەی کە هیچ تەمرینێک بکات یاخود خۆی یاریزانێکی professional ە و لە ناو تیمەکانە یاریەکە یاخود کەسێکە نە ئیشکەرێکی ئەتیادیە خۆی ئیشەکات و لەبانیەوە تایوارە ئیشەکات و دوایە بۆ یاریەکە ئەوانە هەمووی لە پێشەکی لە مێژووی نەخۆشەکە ئەبێ ئاماژەی پێ بدرێ و دواتر بە ئەو فەحسانەی کە خۆمان بڵین لەسەر نەخۆشەکە ئەنجامی دەین بە شێوازێکی مەبدەئی بۆمان دەرەکەوێت کە ئەمە بەستەرەکەی پچڕاوە یان نەپچڕاوە، ئایا ئەو بەستەر پچڕانە کرکراگەی لەگەڵا یان کرکراگەی لەگەڵا نییە، چونکە بەشێکی مهمیش لە ناو جومگەیە کە زۆربەی کات نزیکی لە نیوەیان کە تووشە بن لە کاتی پچڕانی بەستەرەکانیان ئەویش دڕانی کرکراکانیانە لە ناو ئەژنۆیان لە هەمان کاتە کە بەستەرەکەی ئەپچڕێت تووشی دڕانی کرکراکەش دەبێت. لەناو جومگەیە. ئەمانە لە سەرەتاوە مەترسیەکانیان دیار نییە بە زۆری مەترسیەکانیان ئەکەوێتە ساڵانی داهاتووەوە لەبەر ئەوە کە تۆ باز لە دواتر کە دینە سەر باسی ڕێەکانی چارەسەرکردن باز لەوەش دەکەین کە دەرەنجامی واز لێهێنان و ئیهمالکردنی ئەمانە چی چیان لێ بەسەرێت و لە تەمەنەکانیانە چیان لێ دێ. باشە دکتۆر باسی جومگەی ئەژنۆت کرد کە هۆکارەکەی چییە ئەگەر پێکان ڕووبدا ئەی باشە جومگەکانی دیکەی لەش چ شان بە یاخود سمت یان شوێنەکانی دیکە بێ هۆکاری پێکانی ئەمانە چۆن چۆنیە؟ ئەم کەیمە باس لە پێکانی وەرزشی یەکەین ئەم پێکانە ئەگەری هەیە تووشی هەموو بەشێکی جەستە ببێت. کەسێک یاریزانێکە لەوەچێ تووشی شکانی یەکی لە ئێسکەکانی ببێ لەوەچێ بە شێوازێک بکەوێ بەسەر دەست و مەچەکیدا تووشی شکاویەک ببێ لەوەچێ تووشی لە جێچوونی جومگەکانی ببێ جومگەکانی لە شوێنی خۆیدا نەمێنن تر هەر لە جومگە بچووەکانی پەنجەکانی دەست و قاچەوە بیگرە هەتا جومگە گەورەکانی وەکو ئەژنۆ و شان و ئەمانە. کە ئەڵێین پێکان، پێکانی وەرزشی شێوازێکی گشتییە، ئەگونجێ تووشی هەموو بەشەکانی لەش ببێ لە سەرەوە هەتا قاچەکان. بەڵام زۆرترینی ئەو جومگانەی کە تووشی پێکانی وەرزشی دەبن کامانەن ئەوانەن. جارێ ئەمە بە زۆری ئەکەوێتە سەر شێوازی وەرزشکردنەکە. ئێستا یاریزانانی دوو گۆڵی زیاترینیان زۆرترینیان و بە شێوازێکی گشتیش تووشی پێکانی ئەژنۆ دەبن. بەڵام یاریزانەکانی هەندێک یاریزانی ترمان هەیە ئەوانەی کە یاری دەستوانە لێرە تۆزێک کەمتر خەڵک بڵێن گرنگی بەو یاریانادا ئەوانە تووشی پێکان لە شانیانە بن تووشی پێکان لە جومگەکانی تریانە بن جومگەی پاژنەی پێیانە بن و هەروەها جومگەکانی وەکو جومگەی سمت کەمتر تووشی ئەو پێکانە وەرزشیانە بن بە دوور نین بەڵام کەمترە نزم ڕێژەکەی بە بەراورد لەگەڵ جومگەی ئەژنۆ شاندا زۆر زۆر کەمترە لەبەر ئەو هۆکاری کە باسمان کرد جێگیریەتێکی زیاتری هەیە بەهۆی شێوازی ئێسکەکانی ئەمیان بڵێین تۆپ و سەلەیە، شێوازی جومگەی سێبەندە یاخود سم تۆپە چۆتە ناو فنجانێکەوە بەڵام ئەمانەی وەکو جومگەی ئەژنۆ دوو ڕووتەختن بەیەک گەیشتوون ڕووپۆش کراوە بە کڕکڕاگەیەک بۆی کە لێکترش خشاندن و ئەمانە کەمتر بێتەوە جوڵەیەکی زۆر زۆریان تایە بە هەموو ئاراستەکاندا بە تایبەت جومگەی شان کە زۆرترین جوڵەی تایە ئەم جوڵە زۆرانە بە زۆری لەسەر حسابی جێگیربوونەکەیەتی کە جوڵە هەتا جوڵە زۆرتر بوو جێگیربوون کەمترە بێتەوە بەوەی کە جێگیربوون ببێت واهی دروست بووە کە پێویستی بە ماسولکە و بە بەستەری زۆرە ئێستا زۆرترین بەستەر لە ناو جومگەی لە جومگەی ئەژنۆدایە لە ناو و لە دەر دوان لە ناو جومگەکەدا چوار لە دەرەوە ئەوانەش هەمووی بەژەوێ بۆ چەند چەند بەستەرێکی تر لەگەڵ یا ماسولکەی هەیە ماسولکەی پێشەوەمان هەیە کە ماسولکێکی زۆر بەهێزە ماسولکێکی چوارسەرە لە پێشەوە کە ئەژنۆکە تێپەڕێنێ بەسەر کڵاوی ئەژنۆدا چێتە سەر ئێسکی لاق. ئەمە بڵێین جوڵە بۆ بۆ ژنۆکە دروست دەکا. ماسولکەکانی دوامان هەیە کە بە هەمان شێوە ماسولکەی زۆر زۆر بەهێزن. ماسولکەکانی تەنیشتمان هەیە کە ئەمانە هەمووی بۆ هەمووی وای کردووە کە شێوە جێگیربوونێک بەخشێ بەو دوو ڕووتەختە کە جومگەی ئەژنۆیە. بەڵام ئەگەر تۆ زیاد لە پێویست فشار بخرێتە سەری و ئەم فشارێکی خیتە سەری لە توانای بەستەرەکان ماسولکەکان زیاتر بوو ئەو کاتە پێکان دروست دەبێت. باشە دکتۆر هەندێک قسەی باو هەیە ها لەناو خۆمانایگێن ئەڵێن کەسێک ئێسکی نەرم بێ یان هەندێک کەس هەن زووتر ڕووبەڕووی پێکان و ئەوانە بنەوە یان جاری وایە لە پڕ ئەڵێ من زیاتر لە هەر کەسێکی تر معڕەزم بۆی کە ڕووداوێک یان پێکانێک یەکسەر وام لێ بکە شوێنێکم عەزێتی بێ ئەمە لە ڕووە پزیشکیەکەیەوە چۆنە؟ ئێمە کە باس لە وەرزش ئەکەین وەرزش یانی ئەمیش چەند ڕێکارێکی خۆی هەیە و لەگەڵیشیا فەرق جیاوازی هەیە لە کەسێک تەمەنێکی کەمی هەیە کەسێک هەدە ساڵە کەسێکیش 50 ساڵە وەرزشەکە هەردووکیان وەرزشەکەن بۆ نمونە کەسێکی هەدە ساڵ وەرزشێ بکە ئەمە جیاوازە لەوەی کە کەسێکی 50 ساڵ 50 ساڵەکە کە وا ڕێکەوێت لەگەڵ مەجموعەیەک لەگەڵ چەند گەنجێکە وەرزش بکە یعنی ئەمە ڕوبەڕوو ئەبێتەوە خۆشمان ینی ئەو کاتانەی کە یاری بکەین یاخود لەگەڵ هەنێک کەس لەگەڵا ئەو بتەوێنێت توانای لە تۆ زیاترە یاخود ئەو کەسە کە خۆی بە شێوازێکی ڕێکپێک دایناوە سێ ڕۆژ جارێک دوو ڕۆژ جارێک هەفتەی جارێک هەفتەی دوو جار وەرزش ئەکات پێش وەرزشەکە لەشی خۆی بۆ ڕادێنێ لەشی زۆر شەکەت و ماندوو نەبووە لە کاتی وەرزشەکەدا. یەکێک لە کێشە هەرە گەورەکان ئەوەیە کە ئێمە گەنجێکە با گەنجیش بێ بەستەرەکانیشی بەهێزە ماسولکە ئێسقانیشی بەهێزە بەڵام لە بەیانی ساعت حوتەوە چۆتە سەر کار ساعت چواری ئێوار چواری عەسر یاخود بۆ نمونە شەشی ئێوارە تەواو بووە لەسەر کارەکەی ئەو شەکەت بووە توانای لەدەستداوە کە توانای لەدەستداوە دوای ئەوە یەکسەریە چێتە ناو ساحەوە دوو ساعت بەسەر یەکەوە زەختێکی زۆر زۆرەکە فشارێکی زۆر زۆر خاتە سەر بەستەرەکانی ئەمە زیاتر ئەگەری توش بەڵێ ئەگەری توشببوونی هەیە بە پێکانەکان کەسێک بۆ نمونە تەمەنی 50 ساڵە وەرزش ئەکات ئیشێکی باشەکانی بۆ بۆ جسمی بۆ هەموو بەشەکانی بۆ هەموو بەڵێ بۆ بۆ تەندروستی خۆی بەڵام ئەبێ بزانێ کە ئەو توانای وەکو بەرامبەرەکەی نییە کە کە 20 ساڵە کە 25 ساڵە نابێ بەو شێوازە زەختکە لە لە خۆی کە بێتە هۆی پێکان چونکە ئاسانتر تووشی پێکانە بێت هەم تەمەنەکەی وای لێ هاتووە کە توانا و قوتی بەڵێ کەم بووەتەوە هەم خۆشی ئامادە نەکردبێت ئەو کاتە بە ئەگەری زۆرەوە ئەگە ینی ئەگەری هەیە لە هەر ڕووداوێکە لە هەر کەوتنێکە تووشی پێکانێک هەر لەسەر ئەوە ڕەگەز و تەمەن و و هەروەها بۆ ماوەی چ کاریگەریەکیان لەسەر پێکان هەیە؟ ئەو پرسیارەت زۆر جوانە مەسەلەی ڕەگەز بە تایبەتی خۆی ئەمە لە کتێبەکانە لە داتا نێودەوڵەتیەکانە پێکان زۆرترە لە ئافرەتانە پێکانی وەرزشی. هۆکار چیە؟ بەڵام لێرە بە پێچەوانەوەیە هۆکارەکەی خۆی جەستەی ئافرەتان تۆزە ناسکترە و هەروەها هەندێک باڵانس لە بینی ماسولکە و هۆرمۆنەکانە دروستە بێ کە ئەمە وا دەکات زیاتر تووشی پێکان ببن. بەڵام ئەمە لە داتای نێودەوڵەتیەوە بۆتان باس دەکەم لە لای خۆمان نا لە دەرەوە ئافرەتان وەکو پیاوان وەرزش ئەکەن داتاکانیش لەوێوە هاتووە ئێمە پیاو چۆن وەرزشەکە ئافرەتیش بە هەمان شێوە وەرزشەکە لەبەر ئەوە ئەگەری توشببوونی بە پێکان زۆر زیاترە لە پیاوان یعنی لە تقریبن ئەگەر پیاوێک تووشی پێکان بێ بەرامبەری سێ بۆ چوار ئافرەت تووشی پێکان دەبێت بەڵام لێرە بەهۆی ئەوەی کە ئافرەتان کەمتر وەرزشەکەن کەمتر هەرچەند ئێستا زیادی کردووە بەڵام کەمتر ئەو وەرزشە توندەکان بە تایبەتی یاری و باسکە و یاری دوو گۆڵی ئەمانە کەمترەکەن لەبەر ئەوە ئەم ڕێژەیە لێرە کەمترە بەراورد بە پیاوان لێرە زیاتر گەنجان تووشی پێکانەکانە بن. ئافرەتان بەهۆی کەمتر جوڵیان کەمتر بەشداری وەرزشکردنیان ڕێژەکان کەمترە ئەگینا بەپێی داتای نێودەوڵەتی بێ زۆر زیاترە لە پیاوان. بەهۆی ناسکی جسمیانەوە بەهۆی باڵانس نەبوونی هۆرمۆن و ئەوانەی بڵێن بینی ماسولکە و دەمارەکانیانەوە ئەمانە زیاتر ئەگەریان هەیە کە تووشی پێکان ببن. ئەی تەمەن و بۆماوەیەکە؟ تەمەنیش دەورێکی زۆری هەیە بە تەمەن بە پێی تەمەن کەسەکە لە تەمەنی گەنجێتیە هەتا بەرەو هەڵکشان بڕوا ئێسکەکانی تووشی فشاڵ بوون دەبێت، ماسولکەکانی تووشی بێهێزی و تووشی بەرە بەرە لاواز بوون دەبێت و هەروەها بەستەرەکانیشی بە هەمان شێوە تووشی لاواز بوون دەبێت. ئەگەر بێت و بە هەمان گوڕوتینی گەنجێتیەوە یاری بکە، بە هەمان ئەو بیرکردنەوەوە یاری بکە کە بێت بە حەماسی بڕوات و ینی چۆن بڵێ لەگەڵ بەرامبەری کە کەسێکی گەنجە چاو لەو بکات و بێ وەکو ئەو دەرچێ ئەگەری زۆرە کە ئەمە ڕێگەیەکی دروست نییە ئەگەری زۆرە کە خۆی تووشی پێکان بکات بەپێی توانای خۆی بەپێی ئەو خۆ ئامادەکردنەی بۆی و پێش یاریکردنەکە بێ ڕاهێنانی بۆ بکات و لە کاتی دیاریکراوە ینی بۆ نمونە هەموو هەفتانە یاری بکات نەک کەسێک شەش مانگ جارێک یاریەکە ئەچێتە ناو یاریەکەەوە یەکسەری هەموو قوتی خۆی ئێ خۆی ماندووە شەش مانگە یاری نەکردووە یاریەک هاتۆتە پێشەوە چێت خۆی پیاکە ئەوە ئەگەری زۆرە کە لە هەموو قاچ سوڕانێکە لە هەموو بەرکەوتنێکە ئەگەری زۆرە کە تووشی پێکانی بەستەر و ماسولکەکانی ببێت. کاک تۆر بێنە سەر چارەسەرەکان چارەسەرەکان چییە بۆ پێکان؟ ئێمە باسی چارەسەری ناو یاریگا ئێمە ئەمانە خۆی ئەگەری زۆرە لە هەموو حاڵەتێکا ڕووبا شەر نییە بەس لە ناو یاریە ڕووبا لەوە چە کەسێک بکەوێت لەوە چە کەسێک ئاسایی لە ڕێگە بڕوا قاچی لول بێت و تووشی پێکانێک بێت تووشی قاچی سوڕا بێ لەوە چێ ئەڕوا تاریکە قاچێکێتە چاڵێکەوە شتێکە بێت لەوە حاڵەتانە زۆرە قادرمەیە ئەکەوێتە خوار قاچی ئەخزێ بە لە هەموو ینی هەموو ئەم حاڵەتانە ئەگەری دروستبوونی هەیە بەڵام زۆرترینیان لە یاریە ینی کە باسەکەین لەوەی کە پێکانە وەرزشیەکان زۆرترینی لە کاتی وەرزشکردە ئەم پێکانانە دروستە بێ چارەسەرەکان ئێمە لە سەرتاوە وەکو چارەسەری سەرتایی وەک باسمان کرد کەسەکە نابێ بە هیچ شێوازێک کەسی نەشارەزا ڕاکێشانی بۆ بکە نەک کەسی نەشارەزا هەرو کەسێک کە خۆشی پێشارەزای نابێت ڕاکێشانی بۆ بکات نابێ ئازاری بە بەڕاستی ئەم نازانێت لە ناوە چی هەیە، لە ناو ئەم جومگەیە چی هەیە، نازانێت ئاراستەی بەستەر و ماسولکەکان چۆنە، نازانێت چۆن چۆنی ئەم شێوازی تەقاندن و ڕاکێشانەی بۆ ئەنجامەدا، لەوەچێ بە ئەگەری زۆر زۆرەوە زەرری لێبات. هەندێک قسە هەیە جاری وا هەیە ئەوترێ وەڵا بۆی تەقاندم ئیتر ئازارەکەم نەما ئەوە گەر لەوە چێ زۆر زۆرتان گوێ لەوە بێ خۆی زۆر جار هەیە ئەمە پچڕانێکی کەمی هەیە ئازارێکی زۆر زۆری هەیە چونکە فشاری زۆرە لەسەری زەختێکی زۆر لەسەر بەستەرەکە هەیە ئازارێکی زۆر زۆری بۆ دروستەکە ئەمە پێویستەکە کە تۆ بەمە ئازارەکەی بە ڕێگەیەکی تر بۆ کەم کەیتەوە چاوەڕێکەیت و هەنێک عیلاجیی تێ بۆی باش بێت بەڵام کەسی بەرامبەر هەڵەستێ بە شێوازێکی زۆر زۆر تون ڕاکێشانی بۆ کات هەموو بەسەرەکەی بۆ قرتێنە کە قرتە ئازارەکە زۆر کەمە بێتەوە لە چاو پێشەوەی کە بە نیوەی پچڕاوە لەبەرەوە ئەڵێ بۆی تەقانم و ئیتر ئازارەکەم نەما زۆر باش وازانە چارەسەری بەڵام نازان لە هەمان کاتا زەرێکی زۆر گەورەی لێوە لە هەمان کاتە لە کەسێکەوە کە ئەگەری هەبوو بە شێوازێک کە بۆ نمونە بە چاودێری بکرێت لە مانگونی یەک دوو مانگە چاک بێتەوە بوو بەوەی کە کەسێک بێت نەشتەرگەری بۆ ئەنجام بیت چاندنەوەی بۆ ئەنجام بیت دوای ئەوە چەند. چەند جارێک بچێ بۆ سەردانی بڵێن چارەسەری سروشتی بکات ئەنجا دوای وردە وردە بگەڕێتەوە ناو یاریەکان. یانی ئەها شێوازی شێوازی چارەسەر هەر لە سەرەتاوە جاری وایە بە هەڵەیەکی گەورەمانە ئەبات. بۆیە لە سەرەتایە وەک وتمان کەسەکە زۆر بە هادیئی هادی بکرێتەوە ئەگەر سەهۆڵی لابێ زۆر باشترەکە ئەگەری زۆرە لە هەموو شوێنەکە پیا بێت بە شێوازێکی ڕاستەخۆنا بەس بخرێتە ناو پەڕۆیەک شتێکەوە هەر ناو کراسی یاریزانەکەەوە بخرێتە سەر ئەژنۆکە بۆی ئەم ئاسایی تۆزە کەم بێتەوە. و دواتر هەندێک ئازارشکێنی سەرەتایی ئەوە ئازارشکێنە بەسیتەکان کە لای هەموو کەسێکە هەیە ئەمانەی پێ بدرێت هەتا ئەگەندرێتە لای پزیشکی پسپۆڕ پزیشکی پسپۆڕ لە بواری ئێسک و شکاوی و پێکانە وەرزشیەکان. بچێتە لای هەر پزیشکێک ئەو لەوێوە چارەسەرە دروستەکەی بۆ دەست پێکات لە سەرەتادا وەک وتمان مێژووی ڕووداوەکە چۆن چۆنی ڕوویداوە چۆن کاریگەری چی بووە چۆن ئەم دقەیە چی بووە ئەمانە هەمووی لە کەسەکە پرسرێ تەمەنی کەسەکە شێوازی جسمی کەسەکە ئەمانە هەمووی بە هەند وەرەگیرێت و لەبەر چاوە گیرێ. ئەشعەش ئەنجام دەدرێت بۆ کەسەکە؟ بەڵێ دواتر چەند فەحسێکی کلینیکی هەیە کە بە دەست ئەنجامەدرێت لە کاتی لە کاتی کە بینین نەخۆشەکە ئەمانە بە شێوازێکی زۆر پێمان ئەڵێت فکرەیەکی زۆرمان ئەداتێ لەسەرەوەی کە ئایا پچڕاوە نەپچڕاوە بەستەری پچڕاوەکان بەسەریانی پچڕاوە کڕکراکانی لەگەڵایە لەگەڵ یان ماسکەکانی لەگەڵای لەگەڵ یان ئەمانەمان هەمووی بۆ ینی بە نزیکەی زۆربەی زۆری هەر بە فەحسەکان یەکلایی ئەبێتەوە کە ئێمە گومانمان هەیە لەسەری یاخود نا دواتر بۆ دڵنیابوونەوە ئێمە تیشکی تەنووری ئەوەی کە ناو خەڵکە پێوترێت تەنووری بۆ نێرین کە لەرەلەری مغناتیسیە تیشکی مغناتیسیە MRI پێوترێ ئەی نێرین بۆی زۆربەی زۆری تقریبا لە سایانەوە حەوت زیاتری بەشەکانی ناو جومگەمان پێ ئەڵێت کە لە کوێ پێکان هەیە لە کوێیا دڕاوی هەیە ئایا بەس بەستەرەکە خۆی پچڕاوە یاخود بەستەرەکە خۆی پچڕاوە و کڕکڕاگەشی لەگەڵا تەقیوە ئایا کڕکڕاگەی ڕووپۆشەکەی تەقیوە یان کڕکڕاگە هیلالیەکان تەقیوە چونکە لە ناو جومگای بیرمان نەچێ بێجگە لە بەستەرەکان دوو کڕکڕاگەمان هەیە جاری وایە بەس کڕکڕاگەکان ئەتەقێت دوو کڕکڕاگەمان هەیە پێیان ئەوترێ کڕکڕاگەی هیلالی دانێکان لە دیوی دەرەوەیە دانێکان لە دیوی ناوەیە یعنی هەردووکی لە ناو جومگەکەیە بەس دانێکان لە دیوی ئەم لایە دانێکان لەم لایە ئەمانە بۆ کەمکردنەوەی ئەو فشارە زۆرەی کە ئەچێت ئەچێتە سەر جومگەکان وەکو دەبڵی سیارە وایە ینی زۆربەی فشارەکە هەڵەمژێ خۆی ینی کەمی ئەکاتەوە ئەم فشارێک کە لە جسمەوە تێ ئەپەڕێتە سەر قاچەکانمان ئەمە کەمی ئەکاتەوە زۆرێک جار هەیە ئەمانە تووشی دڕاوی ئەبێت تووشی پێکانە بێت لەگەڵ بەستەرەکە یاخود جاری وایە هەر بە تەنیا تووشی پێکاوی ئەبێت ئەمانە دوو پێکهاتەی زۆر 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 گرنگی ناو جومگەکانن بە هیچ شێوازێک نابێ بە ینی ئهمال بکرێ پشتگوێ بخرێت لە چارەسەرکردنەکەی دوای لەرەلەری دوای ئەوەی کە MRI ەکەی یاخود تەنوریەکەی گەڕایەوە ئێمە بۆمان دەرکەوت کە ئەمە پچڕانی هەیە لە گریمان پچڕانی هەیە لە بەستەرەکانە بەستەرەکان هەندێک لە بەستەرەکان جاری وا هەیە بەستەرێکی دیوی دەرەوەی ئەمەی بەستەرەکانی دەرەوە ئەوەی دیوی ناوەی پچڕانێکی کەمی هەیە هەر ئەیخەیتە قاڵبێکەوە و چەند ئازارشکێنێکی دەی و چاوەڕێەکەیت شش هەفتەیەک هەشت هەفتەیەک خۆی بەرەبەرە لە حیمە بێتەوە بەس مشکلی گەورەی ئێمە لە بەستەرەکانی ناو جومگەی ئەژنۆیە کە ئەمانە ئەگەر پچڕانیان بۆ دروست بێ خۆیان ساڕێژ نابنەوە خۆیان یەک ناگرنەوە بەستەرەکە خۆی وەکو چۆن بڵێ لاسیکی پارە ئەمانە ئاو چۆن ڕاکێشراوە یەکێک لە سەرەکانی بەستراوەتەوە بە ئێسکی ڕان لە ناو جومگە بەشێکی تری لە ناو ئێسکی لاقایە هەردووکی لە ناو جومگەیە جاری وا هەیە لە کاتی پێکانەکە لە ئێسکەکە داماڵدراوە هەر بە پارچێک ئێسکیش جاری وا هەیە ئەهێنێ لەگەڵ خۆیان جاری وا هەیە پچڕانەکە لە ناوەڕاستیەتی ئەمە ئەکەوێت کەکەوە دوورەکەنەوە لە یەکتری لە ناو جومگەیە شلەی لینجی هەیە ئەمانە نایەڵن کە لەحیم بنەوە بەیەکەوە یەک بگرنەوە خۆشیان ئەکەون دوورن لە یەکتریەوە لەبەرەوە لەحیم بوونەوەیان یەک گرتنەوەیان بەبێ ئەنجامدانی نەشتەرگەری ئەوە باشە دکتۆر لەسەر ئەو نەشتەرگەریە بابەتێکم خوێندەوە ئەم بەیانە نووسرا بوو ئەو یاریزانانەی کە نەشتەرگەری ئەنجام دەدەن بۆ ئەژنۆیان دواتر ناتوان بچنەوە ناو ساحەکان شتی وا هەیە؟ نا نا ئەمە بە هەموو شێوازێک دوورە لە ڕاستیەوە جارێ ئێمە ئەبێ بزانین نەشتەرگەری بۆ کێ ئەنجام ئەدەین شەرت نییە هەموو کەسێک کە تووشی پێکان بێت بڵێن یەکسەری نەشتەرگەری بۆ بکەین لە کتێبە پزیشکەکاندا ئەو کەسانێک کە تووشی پێکان بوون بە شێوازێکی گشتی کراون بە سێ بەشەوە بەشێکیان ئەتوانێ وەلو تووشی پچڕانی بەستەرەکەی بووە ئەمە ئێمە باسی بەستەری پێشەوە ئەەکەین کە زیاتر چونکە زۆرترینی پچڕان و کەەوەی کە پێویستی بەوەیە چارەسەر و بە دوای چارەسەر ئەگەڕێ پچڕانی بەستەری خاچی پێشەوەیانە. کتێبە پزیشکەکان کردویان بە دوو بەشە بە سێ بەشەوە بەشێکیان پچڕانیشیان هەیە ئەتوانێت هەموو کارێکی خۆی ئەنجام بات دوای ئەوەی دوای ئەو ماوەی سەتایەکە کە تەواو بوو لەگەڵیشا چەند چارەسەرێکی سروشتی هەیە لای برادرانی چارەسەری سروشتی خۆمان کە بۆیان نێرین ئەوان بۆیان ئەنجامەدەن بە چەند شێوازێک و ڕاهێنانەوە بۆ ماسوورکە و بەهێزبوونی ماسوورکە ئەمانیان بۆکەن. ئەمانە جاری وا هەیە پچڕاوی هەیە پچڕاوەکەش ساڕێژ نابێتەوە خۆی بە تاکیدی ساڕێژ نابێتەوە بەڵام هەموو ئەرکویەکی ڕۆژانەی خۆی بە ئەنجام ئەگەیەنێت و هەندێکیان یاریەکی ئاساییش بێ ئەتوانێت یاری ئاسایی بکات. ینی ئەگەر زۆر یاریەکی بڵێن پێش بڕکێ شتێکی زۆر قورس نەبێت توانێت یاریکی ئاسایی بۆ خۆشی خۆی ئەنجام بە ئەمانە ئەگەر خۆی بەوە ڕازی بێ پێویست ناکە نەشتەرگەریشی بۆ ئەنجام بێ بەس ئەو شێوازی وەرزشکردنە و شێوازی ئەوەی کە لە لای چارەسەری سروشتی فێرە بێت ئەمانە بەردەوامە بێت و هیچ مشکلێکی بۆ دروست نابێ لەوە چێت لە تەمەنەکانی دواترە تووشی زبری ئەژنۆ تووشی سەوەفان تووشیانێک پێکان بێ لەبەرەوە هەندێک لە داتاکان ئەمەش هەر وا دانێن ئەمانەش نەشتەرگەریان بۆ بکرێ باشترە. بەشێکی تریان ئەتوانێ ئیشی ڕۆژانەی خۆی ئەنجام بات بەڵام ناتوانێ یاری بکا هەر لەگەڵ چوویە ناو ساحەوە ئەوەنتان زۆر گوێ لێ بوو ئەڵێ مشکلم نییە لە ڕۆژان بەس هەر چوومە ناو ساحەوەی تر تەواو من پاکمان کەوێت وام لێت ئەمانە زۆربیان پێویستیان بە نەشتەرگەری هەیە بەڕاستی بۆی کە بتوانن بە ئاسایی یاری بکەن بەشێکی تریان لە ئیشی ڕۆژانەشیانا ئەژنۆیان ئەسوڕێ، ئەژنۆیان قفڵە بێت، دەرەچێت، ناتوانێ بە تەواتی بێزار بووە، ناتوانێ بەسەر پلیکانێکا سەرکەوێ، ناتوانێ هیچ شتێ بکا، ئەمە هیچ گومانێکی تیا نییە کە ئەبێ پێویستی بە نەشتەرگەرییە. مەبەست لە ئەنجامدانی نەشتەرگەرییەکە چییە؟ کەسێک بۆ نموونە ناتوانێ یاری بکا، حەزەکا یاری بکات، تۆ هیچ چارەسەری بۆ دانەی ئەڵێی بەستەرەت بۆ چاندنەوەی بەستەرەت بۆ ئەنجام ئەدەم. ئەی ئەگەر نەتوانێ دوای ئەوە نەتوانێ یاری بکا ئایا هیچ پێویستەکە ئەو نەخۆشە ئەو کەسە ئەو چارەخوازە دانیشێت ئەو هەمووە لە خۆی بگرێت و خۆی بکاتە ژێر مەترسی نەشتەرگەریەوە و ینی بڕێک لە پارەکەی سەرفکات بۆ ئەو شتە و دوای ئەوە چەندێک لە جێگەیە و چەندێک بڵین دەستکا بە چارەسەری سروشتی ئەم شتانە نا یەکێکە لەو نەشتەرگەریانەی کە ئەنجامەکەی زۆر زۆر باشە. و زۆربەی هەرە زۆریان ئەگەر بە شێوازێکی ڕێکوپێک ئەنجام بدرێت زۆربەی هەرە زۆریان ئەگەڕێنەوە بۆ حاڵەتی پێش ڕوودانی پێکانەکەیان. باشە من یەک دوو پرسیارم ماوە ئەگەر هۆنیا مەجالم بات. وەڵا ئەگەر من یەک پرسیارم هەیە ئەمە تۆ پرسیارەکەت بکە با منیش دوای لێ بکەم. خۆت پرسیارەکەت بکەی کاک دکتۆر کاتێک یاریزانێک تووشی پێکان ئەبێ لە جیهانا ئێمە بیستومانە دکتۆر ماوەیەکی بۆ دانێ کە هەتا پێکانەکەی باش بێتەوە بۆ یاریزان هەیە ئەڵەن با هەفتەیە نێتەوە دوو هەفتە نێتەوە هەندێکمان هەیە با شەش مانگ نێتەوە دیاریکردنی ئەم فترەیە چۆنە و تا چەندێک دقیقە ینی جاری وا هەیە یەکسەر هەر بەڕاستی دوای شەش مانگە یاریزانەکەی تۆ ناو ساحە و یاری خۆی تۆ خۆت تۆزێک وردی لەو شتانە ئا دانیشتی دیقەتت لەو شتەیە ئەوە خۆی شتێکی بزەبت طبیعە ینی ینی خاڵێکی زۆر گرنگت دۆزیوەتەوە لەو شتەیە. بەستەرەکان یەک جۆر نەبوون کە باسمان کرد وتمان چەند جۆرێکن ماسولکەکان چەند گروپێکن پێکانەکان چەند شێوازێکن ئەمانە هەمووی جیاوازە شێوازی چارەسەرەکەی جیاوازە کاتی چاکبوونەوەکەشی جیاوازە ئێمە ئەگەر بێت و بەستەرێکی دیوی وەک وتمان بەسەر لە بەستەرەکانی دەرەوەی ئەژنۆ ئەوەی دیوی ناوە کە دڕانێکی هەبێ دوای شەش هەفتە خۆی لە حیمە بێتەوە خۆی یەکەگرێتەوە چاکە بێتەوە تر دوایەوە هەنێک لەم کاتە شاو لە کاتی دواتریشا هەنێک چارەسەری سروشتی هەیە بۆی دانین دواتر چاکە بێتەوە هیچ مشکلێکی نامێن هەنێک کەس هەیە دراوێکی کەمە لە ماسوکەکانیان ڕوئەدا ئەمانە هەر تەنها چەند هەفتەیەکیان ئەوێ هەتا ئازارە زۆرەکەیان نامێنێ هەتا تۆزێ خوێن تێزانیان نامێنێ ئەوانە زووترە گەڕنەوە هەنێک هەیە بۆ نمونە بەسەری پێشەوەی دڕاوە بە تەنها بەسەری پێشەوەی لەگەڵ هیچ بەسەرێکی تری نەدڕاوە تەنها ئەوەیە ئەمە جیاوازە وەک لەوەی کەسێکە بەسەری پێشەوەی دڕاوە لەگەڵیشیا یەکێک لە کڕکڕاکانیشی دڕاوە کە کڕکڕاکەی بۆکەی ئەمە ئێمە لەو کاتەیا حسابی ئەکەین ئەوەنە پێویستە بۆی کە قاچ دانەنێ ئەوەنە پێویستە کە ئەم شێوازە وەرزشە بکە ئەوەنە پێویستە ئەوە بکە ئەجا دواتر ئەگەڕێتەوە بۆ ئەو ئاستەی کە پێشتر لی بووە ئەمانە هەمووی بڵین حسابەکەیت دواتر ئەڵەی ئەمە پێویستی بە سێ مانگە بۆ نمونە ئەمە پێویستی بە چوار مانگە ئەمە پێویستی بە شەش مانگە بۆیە زۆربەی زۆری کاتەکانیش ڕاست دەرەچێ بەڵام ئەگونجێ ینی هەموو نەشتەرگەریەک و هەموو ڕێگەیەکی بەدەر لە نەشتەرگەریش ئەگەری ڕوودانی هەندێک وەکو چۆن پێڵێ مضاعفات complication هەندێک احتیمالە ڕووبات. لەوەچێ ئیلتیهاب کا، لەوەچێ بپچڕێتەوە، لەوەچێ لە پێدانانێکی خراپا ئیشەکە و تۆزێک لێ تێک باتەوە. ئەمانە ئەم قسانە 100% نین، بەڵام یعنی زۆرە زۆر زۆرە، یعنی زۆربەی زۆری دەرەنجامەکان بەو شێوازە دەرەچێت 90% زیاتر هەم کاتەکەی هەم ئەنجامی نەشتەرگەریەکە واهی دەرەچێت. ئەمەش بڵین لە بە زۆری لە داتاکانە وەرگیرا و بەشێکیشی لە ئەزمونە وەرگیرا. باشە دکتۆر ئەو شوێنەی کە یاریزان یاری لێ ئەکات ساحەکە جۆری چیمەنەکە و جۆری ئەو پێڵاوەی کە بەکاری دێنە کاریگەری لەسەر پێکان هەیە؟ جۆری ساحەکە و گەورەی بچووکی ساحەکە و ئەرزی ساحەکە هەمووی دراسەی لەسرە هەمووی کاریگەری هەیە لەسەر ئەگەری ڕوودانی زۆری لەسەر تاتان و لەسەر چیمەنی سروشتی ئایا لەسەر چیمەنی دەستکرد و چیمەنی سروشتی ئایا لەسەر کۆنکریت و لەسەر تا ئەزە لەوە چێ بڵێ یاریکردن لەسەر کۆنکریت لەوە چیانێک چۆن بڵێ هین بێ پێکەنی ناوی بێ بەس هەیە هەرێک لە ساحەکانی لای خۆمان تاتانەکەی بێکەڵک بووە هەڵدراوە و چاک نەکراوەتەوە یان سیانە نەکراوە دواتر خۆ گەنج ناوەستە یاریەکەت لەسەر کۆنکریتەکە یاریەکە یاخود چاڵ و چۆڵی زۆری تیا بۆ دروست بووە ئەمانە هەمووی کاریگەری هەیە و ئەگەری ڕوودان زیا ئەکات زۆر بێی کاتەکان ناتوانین بڵین ئەو ئەو ژینگە 100% لەبارە لەوە ناچێت دروست بێ بەڵام لانی کەم بتوانین ساحەیەک کە نزیک بێتەوە لە ستانداردی وەرزشی جیهانی دروستکەین بۆ ئەوەی کە وەرزشەکانی خۆمانی لەسەر ئەنجام بین و و بە شێوازێکی خۆ ئامە ئامە خۆمانی بۆ ئامادەکەین شێوازێکی ڕێکوپێک هەفتانە بۆ نمونە لە لە کاتێک دیاریکەین هەموو هەفتەیەک جارێک دوو جار نەگەوەی ڕۆژێک وەرزش بکەی سێ مانگی تر نیکی مانگ و نیوێکی تر نیکی و پێش وەرزشەکە تۆزێک جسمی خۆمان گەرم بکەین پێش وەرزشەکە نابێتەوە ماسکەکە و بەستەرەکانە شەکەت بووە کەسێکی بۆ نمونە ئیشێکت هەیە ئیشەکەت قورسە لە بەیانی زوو ئەچی بۆ ئیش هەتا ئێوارە خۆت شەکەتی هیچ ئیسراحەتێک نەکرد یەکسەر یەکی یاریەکەی ئەمانە هەمووی ئەگەری زیاکات ینی لە سەرباری ئەوەی کە شێوازی ساحەکە خراپ بێت ئەمانەش هەمووی هۆکارە بۆی کە ئەم ڕێژەی پێکانە زۆر بەرز بێتەوە. باشە من ئەیکەمە کۆتا پرسیار و بە کورتی جوابم بەیتەوە قورسترین و سەختترین پێکان لە چ جومگەیەکدا ڕوودەدات؟ هەموو جومگەکان ئەگەری هەیە پێکانی قورسی تیا ڕوو بدا پرسیارەکە بۆ ینی شێوازە لێ بکەین بەڵام کامیان لە هەمووی قورسترە لە هەمووی مەترسیدارترە بەس شێوازێک هەیە لە پێکان کەتینە بڕانە هەموو بەستەرەکان لەگەڵ ماسوکەکان ئەمانە هەمووی بەیەکەوە ئەدڕێ. لەم ماوەی ئەخیرە جەماعەتی ئەوانەی کە متابعەی یاریەکەن کابرایەک هەبوو وابزانم ناوی هینە دانیال کار نازانم کارڤاغار کارڤاغارە چی ئەم تووشی یەکێکی جور شێوازێک لەو پێکانە بوو ئەمە هەموو بەستەرەکانی بەستەری خاچی پێشەوە بەستەری خاچی دواوە بەستەرەکانی لاتەنیش و لەگەڵیشیا هەنێک ماسولکەمان هەیە لە بەشی دواوە لە بەشی پێشەوە ئەمانە زۆربەیان ئەپچڕێن. بە هیچ شێوازێک ئەژنۆکە جێگیر نییە ئەژنۆکە بە هەموو لایەکە دەرچوونی هەیە ئەسوڕانی هەیە ئەوجا بیرن نەچێ ئێمە لە چواردەوری بە تایبەتی لە بەشی پشتەوەی ئەژنۆمان شاخوێن بەرمان هەیە کە خوێنە بە شاخوێن هێنەرمان هەیە کە خوێنە هێنێتەوە دەمارە عەسەبەکانمان هەیە کە ئەمانە هەمووی بە نزیکی ئاڕە ئەو دەرچوونە فشارەکاتە سەر ئەمانە کە دڕایی بۆ دروست بێت ئەگەریکی مەترسیدارە زۆر زۆر یانی حاڵەتێکی زۆر زۆر مەترسیدارە یانی هەتا ئەگاتە ئەوەی کە مەترسی بڕینەوەی قاچەکەی لێ بکەوێتەوە ئەو شتانە لەبەرەوە یەکێک لە پێکانە هەرە قورسەکان ئەوەیە کە یانی چەند بەستەرێک بەیەکەوە چەند لەگەڵ ماسکەکانە بەیەکەوە بقرتێ لە کاتی وەرزشە. سپاس بۆ دکتۆر شەپۆل محەمەد پسپۆڕی ئێسک و شکاوی و گۆڕینی جومگە و پێکانە وەرزشیەکان کە لەم تەوەر لەگەڵمانا بوو. ئێمە کاتێکی زیاشمان وەرگرت ئومێد دەکەین کە وەکۆی ئێمە سوودمان بینی و ئێوەش سوودتان بینی بە لەو ماوەی کە لەگەڵمانا بوون.